هاوڵاتی بەڕێز لە ڕۆژی دەنگدان پێویست کەوا سەردانی یەکێک لە بنکەکانی دەنگدان بکەیت نازنامەی تایبەتی خۆت و لە هەمان کاتدا کارتی دەنگدان لەگەڵ خۆت بەری دڵنیا بیتەوە کەوا ناوی تۆ لەو بنکەیە کەوا دەتەوێت دەنگی لێ بدەیت فۆرمێک وەردەگریت لەم فۆرمەدا ئەگەر بتەوێت دەنگ بدەیت بە هاوپەیمانی کەرکوک هێز و ئیرادەمانە پێویستە کەوا سەرەتا بیرمان نەچێت بۆی کە دەنگەکەمان نەسوتێت و نەفەوتێت جگە لەو پێنووسەی کەوا کۆمسیۆن خۆی دایناوە هیچ پێنووسێکی تر بەکار ناهێنیت. لە لای دەسەڕاستی فۆرمەکە هاوپەیمانی کەرکوک هێز و ئیرادەمانە خانەی شەشەمە، پێویستە ئەو مۆرەی کەوا دەتەوێت لەو هاوپەیمانێتیەی بدەیت لە چوارگۆشەکە دەرنەچێت تاوەکو دەنگەکەمان نەفەوتێت. دواتریش لە دەستە چەپی فۆرمەکەمان ژمارەیەک تاوەکو 30 کاندیدەکان هەیە، کاندیدی دڵخوازی خۆت هەڵبژێریت. دوای ئەوەی کەوا دەنگت دا پێویستە کەوا بچیت بۆ لای کارمەندی سەر سندوق و هاوکاری دەکات لەوەی کەوا دەنگەکەت بە فیڕۆ نەچێت و بە شێوازێکی باش بێگومان دەنگت داوە بە پێی و ڕێنمایانەی کەوا وتومە ئەوەی کەوا گرنگیشە و فەرمەی کەوا پێت دراوە نەنوشتێنرێتەوە.